ناوی خوای گەورە و میهرەبان. سڵاوی خوای گەورەتان لێبێت خوشکانی ئازیزم، خۆشحاڵم لە خزمەتتانام. سوپاسی ڕێکخەرانی ئەو بەرنامە و ئەو سێمینارانە دەکەم، دەستیان خۆش بێت. سوپاس و پێزانینمان بۆ مەڵبەندی سۆران، بۆ بەشی ڕێکخراوە جەماوەرییەکان، سوپاس بۆ ئەنجومەنی خوشکان. خۆشحاڵین لە خزمەتتاناین بۆ پێشکەشکردنی چەند وتەیەک. دیارە عینوانی بابەتەکە نووسراوە ڕۆڵی ئافرەت لە بونیادنانی کۆمەڵگەیەکی بەختەوەر. خۆشەویستان بۆ چوونە ناو بابەتەکە بە پێویستی ئەزانم بە ئایەتێکی قورئانی پیرۆز دەست پێ بکەم کە ئەم ئایەتە لەلای هەموومان ڕوون و ئاشکرایە، بەڵام زیاتر دووبارەکردنەوەی و وتنەوەی قازانجمان پێ ئەدات، ورەمان پێ ئەبەخشێت، هێزمان زیادەکات. بسم اللە الرحمن الرحیم والمؤمنون والمؤمنات والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض یامرون بالمعروف وینهون عن المنکر لە هەر سەردەم و قۆناغێکدا بین، لە هەر پێگەیەکا بین، وەکو کەسێکی خاوەن باوەڕ، وەکو کەسێکی موسوڵمان، وەکو کەسێکی خاوەن پەیام، ئەو ئایەتە خوای پەروەردگار شمولمان دەکات مادام خۆمان بە باوەڕدار بە ئیماندار ئەزانین، مادام باوەڕ و یەقینێک لە ناخ و لە دەروونمانایە، عەقڵێک لە ژێر سێبەری ئەو باوەڕەدا ئەوەمان لا دووپات دەکاتەوە کە باوەڕدارانی ئافرەت و باوەڕدارانی پیاو بە هەندێکیان دەبنە سەرپەرشت و سەرپەرشتیاری کاری ئەمر بە مەعروف و نەهی لە مونکەڕەکەن. ئەمر بە مەعروف و نەهی لە مونکەڕ دیارە کۆمەڵێ کاروبارە لە ئوموری دونیاوی ئینسانە کە پێویستە ئێمە زۆر بە وردی وەکو باوەڕدار بەردەوام وردبین بین بزانین کام کارە چاکە کە تاکەکان ئەیکەن و ئێمە زیاتر ڕێنماییان کەین کە پابەندیان زیاتر بێت لەسەر ئەو کارە چاکانە و کام کار خراپ و ناپەسەندە ئەرکی سەرشانمانە وەکو باوەڕدارێک خەڵکی لێ دوور بخەینەوە. جا لە واقعی ئەمڕۆماندا کاتێک کە سەیری واقعی خۆمانەکەین، کاتێک کە سەیری واقعی کۆمەڵگەکەمانەکەین، سەیرەکەین ئەمڕۆ کارە ناپەسەندەکان بە تایبەت بۆ کەسێکی موسوڵمانی باوەڕدار سەیرەکەی وردە وردە پابەندبوون بە بنەما شەرعییەکان، بە بنەما دروستەکانی پەیڕەوی لە پەیامی ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم کاڵ بۆتەوە. بۆیە ئەرکی ئەمڕۆ لە ئەمر بمەعروف و نەهی لە مونکەر زیاتر قورسترە لەسەر تاکی موسوڵمان بەتایبەت لەسەر خوشکانی ئازیز و خۆشەویستمان. خۆشەویستان دیارە جەنابی مامۆستا پێشتر باسی لە ڕۆڵی ئافرەتان کرد لە سەردەمی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە سەردەمی کۆچیان بۆ حەبەشە پاشان سەردەمی کۆچ بۆ مەدینە لە سەردەمی جیهاددا و نموونەی کۆمەڵە ئافرەتێکی بۆ ئێمە باس کرد کە توانیویانە ڕۆڵێکی کارا و گرنگ و بەرجەستەیان هەبووبێت لە بانگەوازی نهێنی و لە هیجرەت و جیهاددا. ڕاستە ئافرەتانی ئێمەش ئەمڕۆ ئەبێ نموونەیەکی وەکوو عائیشە و ئەسما و نوسەیبە و و فاتیمە و قوتەیبە و ئوممو حەبیب و جوزامە و ئوممو قەیس و زەینەبی کچی جەحش و ئامینەی کچی ڕەفیع و ئامینەی بنتی ئەرقەم و عوروەی کچی عەبدولموتەلیب و. عوروەی عوسمانی کچی عوسمانی کوڕی عەففان و ئوممو کەلسوم و شیفائی کچی عەبدوڵڵا بن. واتە کاتێ ئێمە توانیمان نموونەی بەرجەستەی ئەمانە بین کە لە قۆناغی کۆچی پێغەمبەر صلی اللە علیه وسلم تەنانەت هەندێکیان خاوەنی دوو کۆچ بوون، کۆچ بۆ مەدینە و کۆچ بۆ حەبەشە، لە پێشا چوون بۆ حەبەشە پاشان هاتن کۆچیان کرد بۆ مەدینە. لەوانەی کە خاوەنی دوو کۆچ بوون ئەتوانین ناوی ئوم سەلەمە بێنین کە جارێک کۆچی کردووە لە پێناوی پەیامەکەی محمد المصطفی صلی اللە علیه وسلم لە مەککەوە بۆ حەبەشە پاشان لەوێشەوە هاتووە بۆ مەدینە و ئوم مەعبەد کە یەکێکە لەو کەسانەی کە لە کۆچە لە قۆناغی کۆچە هەر لە ڕێگە کۆچی دوایی کرد خۆی و کوڕێکی و دوو کچی. ئەمانە نموونەی زۆر جوان و بەرجەستەن لە مێژووی پرشنگداری پیرۆزی ئیسلام کاتێ کە بناغە و ئەساسی یەکەم دەوڵەتی شارستانی مەدەنی دامەزرا بۆ ئاشتی و پێکەوە ژیان. ئافرەتان دوور نەبوون لە پیاوان هاوشانیان بوون، هاوڕایان بوون و تەنانەت ئەو ئافرەتانەی کە کۆچیان کرد لەگەڵ هاوەڵەکانیان، لەگەڵ براکانیان، لەگەڵ هاوسەرەکانیان بۆ حەبەشە، پاشان هەندێکیان کۆچیان کرد بۆ مەدینە، هەندێک لە ئافرەتانی موهاجیرمان هەبوو کە هەموو ناڕەحەتیەکانی کۆچیان چەشت، ئافرەتانی ئەنساریشمان هەبوو کە بوون بە ئەنساری ئافرەتانی موجاهید و ئافرەتانی موهاجیر. هەموو ئەمانە نموونەی جوان و بەرجەستەن لە ئایینی پیرۆز و لە مێژووی درەوشاوەی ئیسلامدا. بەڵام ئێمە ئێستە لە قۆناغێکی نوێداین، ئێمە ئێستە لە قۆناغێکی تازەداین. بە کۆمەڵی ئافرەتمان هەیە لە ڕیزی یەکێک لە بەهێزترین و درەوشاوەترین هێزە سیاسییەکانی هەرێمی کوردستان کە کۆمەڵی ئیسلامی کوردستانە کار دەکەن. جا بزانین ئەرکی ئەم ئافرەتانە چییە کە شوێنکەوتەی پێغەمبەری خوان دروود و سڵاوی خوای لەسەر بێت و شوێنکەوتەی صەحابیاتی پێغەمبەرن صلی اللە علیه وسلم. من ئەڵێم ئێمە وەکو ئافرەتانی کۆمەڵی ئیسلامی کوردستان ئەمانەوێت بابەتی ئافرەت و کێشە و گرفتەکانی ئافرەت لە دونیای مۆدێرنی ئەمڕۆدا بە فۆرمێکی ئاینی و مولتەزیم لە قەفەزی ئازادی دەربێنین، چونکە ئەو ئازادیەی کە خەڵکانێکی تر بانگەشەی بۆ دەکەن بۆ ئیسلام و بۆ کۆمەڵگەکەمان و بۆ ئافرەتان، نەک ئافرەت ئازاد ناکات، نەک مافی پێ نادات، بەڵکو دەبێتە قەفەزێک لە دەست و پێی ئافرەتان ئەکرێت. ئێمە لە کۆمەڵی ئیسلامی کوردستان ئافرەتانمان کە شانازی بە مێژووی ئیسلام و مێژووی ئافرەتانی ئیسلام و باوەڕدارەوە ئەکەین، ئەمانەوێت لە واقعی ئەمڕۆدا ئایەتی پیرۆزی ئەمر بە مەعروف و نەهی لە مونکەر بە شێوەیەکی زۆر عەمەلی لە ژیانی ئەمڕۆمانا تەتبیق بکەین بۆ ئەوەی بێین بە بەرگێکی شەرعی، بە یاسا و دەستووری شەرعی، بە یاسا و دەستوورێک کە سەرچاوەی لە قورئانی پیرۆز و سوننەتی ڕەسوڵ اللە گرتبێ صلی اللە علیه وسلم، دونیای ئافرەتانی ئەمڕۆ ژیانیان بپارێزین و هەوڵ بدەین ببیە شتێکی باش بچێنن بۆ مەزرەعەی ئاخیرەتیشیان. جا ئافرەتان کە لە ڕیز لە ڕیزەکانی کۆمەڵی ئیسلامی کوردستانا کار دەکەن دیار لە چەند ئاستێکی جیاوازا کار دەکەن. پێمان دەڵێن ڕۆڵی ئافرەت لە بونیادنانی کۆمەڵگەیەکی تەندروست. ئافرەت کاتێک ئەتوانێ ڕۆڵی هەبێ ئەبێ خۆی هەبێت. چۆن ئەتوانێ هەبێت؟ ئەبێ ببێتە خاوەنی ئەو کەسایەتیەی کە دەوروبەرەکەی تەنانەت لە خێزانەکەی خۆیدا بگرە تا حیزبەکەی تا ئەترافیانی تا جەماوەرەکەی قەناعەتیان پێی هەبێت. ئەمەش بە گوفتار نییە، بەڵکو گوفتارەکە ئەبێ بچێتە قاڵبی کردار، ئەبێ بە کردار تۆ بیسەلمێنی خاوەنی پەیام و بەرنامەیەکی. کە ڕێی ڕاست و ڕووناکت پیشان ئەدات. ئەو گوفتار و کردارە ئەبێ تۆ وەکو باوەڕدارێک ڕەسول اللە بکەی بە ئوسوەی حەسەنەی خۆت. سەحابیاتێک کە لە خزمەتی ڕەسول اللە دا بوون بیکەیتە ئوسوەی حەسەنەی خۆت و لە ژیانی خۆتا چی بکەی موماڕەسەی بکەیت و بەکاری بهێنی. ئەمەش چیە؟ کاتێک کە ئێمە دێین سەیری سیرەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەکەین، سەیری ئەو ئافرەتانە ئەکەین کە لە دەوری پێغەمبەر بوون صلی اللە علیه وسلم، چ دایکانی ئیمانداران چ ئەو سەحابیاتانەش کە بە شێوەیەک لە شێوەکان بەشدار بوون لە بانگەوازەکەی پێغەمبەر صلی اللە علیه وسلم، هەر یەکەیان لە بەشێک لە قۆناغێک لە ڕوویەکەوە توانیویانە هاوکار و بەشدار بن لە بڵاوکردنەوەی ئاینی پیرۆزی ئیسلام. حەزرەتی خەدیجە سەڵات و سەلام ڕەزای خوای لەسەر بێت، حەزرەتی خەدیجە یارمەتیدەری پێغەمبەر صلی اللە علیە وسلم بوو، یەکەم ئافرەتێک بوو کە باوەڕی پێهێنا، بەڵام لەگەڵ ئەوەشا بە ماڵ و سەروەت و سامانی خزمەتی پێغەمبەری کرد تا ئەو کاتەی جێی پشتیوانی و دڵخۆشی پێغەمبەری خوا بوو، کاتێک کە کۆچ ئەکا پێغەمبەری خوا سەڵات و سەلامی خوای لەسەر بێت زۆر نیگەران و دڵتەنگ ئەبێت و ئەو ساڵە بە عام الحزن ناو دەنرێ و تەنانەت دوای چەندەها ساڵ کۆچکردنی پێغەمبەر صلی اللە علیه وسلم دیاری بۆ هاوڕێکانی خەدیجە ئەنێرێ. کەواتە خەدیجە پاڵپشتێکی باش بووە بۆ پێغەمبەری خوا سەڵات و سەلامی لەسەر بێت، ئەمە نیشانەی ئەوەیە کە حەزرەتی خەدیجە لە کاری دەعوە و بانگەوازە پاڵپشتی ڕەسول اللە بووە. کەواتە ئەمڕۆش هەر گروپێک، هەر لایەنێک، هەر حیزبێک ئەرکی خۆی کار و بانگەوازی ئیسلامییە و برەودانە بە بانگەوازی ئیسلامی، پێویستە خوشکانی ئێمە، خوشکانی باوەڕداری ئێمە بە ئەرکی سەرشانی خۆیان بزانن کە لەو کارە، لەو پڕۆژەیەدا بەشدار بن، چونکە کۆمەڵی ئیسلامی کوردستان ئامانجی بەختەوەرکردنی تاک و بەختەوەرکردنی کۆمەڵگەیە. ئێمەش بۆ بەختەوەرکردنی تاک و بۆ بەختەوەرکردنی کۆمەڵگە پێویستە هەموو وەسیلەکان بەکار بهێنین کە یەکێ لەو وەسیلانە بەشدارییە لە کایەی حیزبی لەگەڵ برایانمان لە ڕیزەکانی کۆمەڵی ئیسلامی کوردستان. کاتێک کە ئافرەتان بەشدار ئەبن لە کایەی حیزبییە چەند ئامانجێک بەدی دەهێنن. یەکەم، بەرجەستەکردن و جێبەجێکردنی باوەڕێک کە لە ئەرکی گشتیدا ئافرەت و پیاو یەکسانن، وەکو ئەو ئایەتە پیرۆزەی کە باسمان کرد کە باوەڕدارانی ئافرەت و باوەڕدارانی پیاو ئەرکی سەرشانیانە کە ئەمر بە مەعروف و نەهی لە مونکەر بکەن. دووهەم، سوود وەرگرتن لە توانای مرۆیی و فیکری و ئافرەتان کە نیوەی کۆمەڵگەن و دایکی نیوەکەی تریشن و نموونەی زۆر جوانیشی باس کرد مامۆستا موسلیم کە ئافرەت ئەتوانێ پەروەردەکارێکی باش بێت بۆ پێگەیاندنی تاک، کە تۆ تاکێکی تەندروستت پێگەیاند، تاکێکی تەندروستت پەروەردە کرد، بە دڵنیاییەوە ئەتوانی خێزانێکی تەندروست پێک بهێنی و پاشانیش دەتوانی کۆمەڵگەیەکی تەندروستت هەبێ. بە درێژایی خەباتی ڕابوونی ئیسلامی کوردستان ئەوە سەلمێنراوە کە ئافرەتان دڵسۆزانە خزمەت ئەکەن و خزمەتیان کردووە و تەنانەت خۆبەخشانەش توانیویانە شان بە شانی برایان هەوڵ بدەن و قۆناغی هیجرەت و قۆناغی جیهادیشیان بڕیوە و ئەمڕۆش لە قۆناغی خەباتی مەدەنیە لە ڕیزەکانی ڕابوونی ئیسلامی کوردستانا خەبات ئەکەن. بە کردەوە بە کردەیی و بە شێوازێکی مەدەنی بەرپەرچی هەموو ئەو فیکر و ڕەوتانە ئەدرێتەوە کە دژایەتی ئیسلام ئەکەن بە تایبەت لە کەناڵی ئافرەتەوە. کاتێک کە ئافرەتێکی موسڵمان و باوەڕدار دێت کار ئەکات خزمەتەکە بە عەمەلی بەو کەسانە ئەڵێ کە پێمان ئەڵێن ئافرەت لە ئیسلامدا مافی پێشێل کراوە، مافی پێنەدراوە، ڕێگەی پێنەدراوە، تۆ بە عەمەلی ئیسباتی ئەکەی کە ئەو فیکرە، ئەو بۆچوونە ئەوە ڕەد ئەدەیتەوە کە ئەوە شتێکی هەڵەیە، بەڵکو تێڕوانینێکی سەقەت و هەڵەی ئێوەیە یا شتێکە ئەتانەوێت دژی ئافرەت و دژی ئیسلام بەکاری بهێنن. پیشاندانی یەکسانی ڕاستەقینە بە پاراستنی سەرجەم تایبەتمەندییەکانی ئافرەتان. واتە ئێمە نایەن زوڵم لە ئافرەتان بکەین بەوەی تایبەتمەندییەکانیان لێ بسەنینەوە بەوەی بمانەوێت یەکسانیان بکەین. نەخێر. ئێمە ئەمانەوێت بە تایبەتمەندییەکانی ئافرەتان ئەرک و مافەکانی خۆیان بە پێی سرشتی خۆیان بۆ دیاری بکەین، نەک ئەوەی سرشتەکەیان لەبەرچاو نەگرین، هەندێ ئەرک بدەین بەسەریانا، چونکە ئەو قەولە هەیە شەرت نییە هەموو یەکسان یەک دادگەری بێ. ئێمە ئەمانەوێ کۆمەڵگەیەکی دادگەرمان هەبێ، بەڵام یەکسانی بە شێوەیەک کە کەسەکە بناسی، شارەزای کەی بە مافەکەی، بە پێی تایبەتمەندی سرشتی خۆی، ئەوەی کە قورئان و شەریعەتی خوای پەروەردگار دیاری کردووە، ئێمەش ئەرکی بۆ دیاری بکەین. هەندێ جار ئەبینین تەنانەت لە وڵاتانی ڕۆژئاوا، لە وڵاتانی ئەوروپی، ئافرەتان زیاد لە تاقی خۆیان ئەرک ئەدرێ بەسەریانا. بۆیە ئەمە یەکسانی و ئەمە دادگەری نییە، بەڵکو ئەمە چییە؟ ئەمە ئەوپەڕی نایەکسانی و نادادگەرییە. ئێمە ئەمانەوێت کایەی حیزبی وەکو هۆکارێک بۆ خزمەتی دین و ژینی خەڵک بەکاربێنین. ناکرێت لە ڕێگەی ئیسلامەوە ڕێگە بە ئافرەتان نەدرێ و ڕێگەیان بۆ خۆش نەکرێ کە لە بانگەوازی ئیسلامیە پێشەنگ بن و لە پێشەوە بوون. چونکە ئەو ئەرکە گشتیەی کە خوای پەروەردگار دیاری کردووە، ئەمر بە مەعروف و نەهی لە مونکەر، ڕۆژ بە ڕۆژ لە کۆمەڵگایا بوونی زەڕوری ترە بێتەوە. ئەمڕۆ ئێمە لە کۆمەڵگەیەکاین، لە واقعێکاین کە ئەو ئافرەتەی کە توانای هەیە بانگەواز بکات ئەگەر لە ماڵەوە دانیشێت نەیەت ڕێنمایی کارێکی باش بێت بۆ ئافرەتان گوناهبار دەبێت، چونکە هۆکاری لادانی ئافرەت ڕۆژ بە ڕۆژ لە زیادبووندایە و لە زیادی کردووە لە نێو حکوومەت و پەڕلەمان کە دەسەڵ کە لە ڕاستیا دوو دەسەڵاتی گرنگن. بوونی ئافرەتی موسوڵمان و باوەڕدار و خاوەن پەیام زۆر زۆر گرنگە. یەکەم دەسەڵاتی یاسادانان. پێویستە ئافرەتی موسوڵمانی باوەڕداری خاوەن توانای فیکری عیلمی مەعریفی تێدابێ بۆ ئەوەی چونکا لەویا کۆمەڵێ یاسا و دەستور دائەنرێت کە لەوانەیە ئەگەر ئافرەتانێکی باوەڕداری خاوەن پەیامی مولتەزیم بە شەریعەت و دینی خوای پەروەردگار لەوێ نەبێت کۆمەڵێ یاسا دابنرێت بە ناوی مافەوە بەڵام لە ئەساسا مافی ئافرەتی تیا پێشێل بکرێ. بۆیە بوونی ئافرەتی موسڵمان لەو شوێنە گرنگە، هەروەک بوونی ئافرەتی موسڵمان لە ئەنجومەنی جێبەجێکردن گرنگە، چونکە ئافرەتانی ئێمە دەستپاکن، بە دەستپاکی ئەتوانن خزمەت بکەن. پاشان لە ئاستی کاری ڕێکخراوەیی، دیارە کاک سیامەند ئیشاڕەم بۆ دەکا، بەڵام لە ڕاستیا کە وتیان خێوەتگە، خێوەتگە دەبێ مەجالی تیابێ. محازەڕە دەبێ هیچ نەبێ لە سەعات کەمتر نەبێ بەڵام ئەو کەم تەرخەمێکەی خۆی خاتە سەر شانی ئێمە من لە سەعات شەشەوە بەڕێوەم برا لەبەرەوە قسەی خۆم دەکەم ئێ پاشان جۆری ڕێکخراوەکان بەپێی بواریکان یەکێک لە بوارە هەرە گرنگەکان کە ئەمڕۆ بواری کاری ئافرەتانە ئەوەیە لە بواری ڕێکخراوەییدا کار بکەن چونکە کاری ڕێکخراوەیی ئەمڕۆ مەودایەکی زۆر فراوانی لەسەر ئاستی جیهان داگیر کردووە، بە تایبەت لە کۆمەڵگەی مەدەنییە، واتە لەو کۆمەڵگەیە کە چەک ئیتر ڕۆڵی نییە، ئیش بە چەک ناکرێ، ئەبێ ئیش بە چی بکرێ؟ ئیش بە کۆمەڵێ لە ڕێی ڕێکخراوە ئەکرێ، لە ڕووی تەنمیەوە ئەکرێ. ڕێکخراوەکان، ئێمە ئەبێ لە بواری یاساییە ڕێکخراومان هەبێت، واتە ئافرەتانی موسوڵمانی باوەڕدار، شوێنکەوتوانی پێغەمبەر صلی اللە علیه وسلم نابێ خەوتوو بن، بەڵکۆ بێ وریا بن، کۆمەڵ یاساییمان هەبێت لە بواری یاساییە ئێمە ڕێکخراومان هەبێت لە بواری گەشەپێدان، لە بواری خێرخوازی، الحمدللە هەمانە لە بواری خێرخوازی کۆمەڵە ڕێکخراومان هەیە هیچەکە، بەڵام هێشتا نەگەشتووەتە ئەو ئاستە پێویستی کە ئەبێ هەمان بێت. لە بواری کۆمەڵایەتی ئەمڕۆ گرفت و کێشە کۆمەڵایەتیەکان زیادیان کردووە زیادیش لە حەد ئافرەتانی موسڵمانی خاوەن ڕێکخراو بۆ حەلکردنی کێشە و گرفتە کۆمەڵایەتیەکان لە کوێ کەواتە ئەبێ هەمان بێ لە بواری کۆمەڵایەتیا تایبەت بە کێشە کۆمەڵایەتیەکان کار بکەین لە بواری سیاسی بە دەستی 50 ژمێرێت و ئافرەتانی لە حیزبە ئیسلامیەکانا کارەکەن. ئەو ئافرەتانەی کە لە ڕاستیە ئەبێ خزمەت بکەن.